واشنطن سزا بەسەر کۆمەڵێک نوێی بەرپرس و ڕێکخراوە ئێرانیەکاندا سەپاند کە گومانیان لێ دەکرێت دەستیان هەیە لە سەد کورتکردنی خۆپیشاندەران. نت پرایس وتەبێژی وزارەتی دەرەوەی ئەمریکا ڕاگەیاند کە ئەم سزایانە دوایین قۆناغی چەندین گەمارۆکانە کە بە ڕاوێژی نزیک لەگەڵ هاوبەشەکانمان لە ئەنجام درراوە و ئامانجیان کە سوولایەنە ئێرانیەکانە کە پەیوەندیان بەسەر کورتکردنی دڕندانە و تندروتیژیانەی دەسەڵاتی ئێرانەوە هەیە لە دژی خۆپیشاندەرانی ئاشتیانە. لە سەرەتای دەستپێکردنی خۆپیشاندنەکانی مانگی ئەیلولی ڕابردوو لە ئێران لایەنی کەم 4 کەس لە سێدارە دراون بە پێی ئاماری چالاکانی مافی مرۆڤ لە ئێران لایەنی کەم 519 کەس کوژراون و زیاتر لە 19,200 کەسی دیکەش دەست بەسەر کراون. بۆ باسکردنی کاریگەری ئەم سزانە و ئەم سزا و گەماروانە لەسەر ئێران میوانداری دوو شارەزا دەکەین. داکتەر داریۆش پیری چالاکی سیاسی لە لەندەن و تەیمور ئەلیاسی نوێنەری کۆمەڵی مافی مرۆڤی کوردستانی ئێران لە ژنێف هەردوو لەگەڵماندانە. ئەم کاتتان باش و سوپاسی کاتی جەنابتان دەکەم کە بەشداری دەکەن لە بەرنامەی ئێمەی ئەمڕۆدا. حەزم کرد گوێ لە شیکردنەوەی ژنابتان بگرم بۆ ئەم هەنگاوانە یەکێتی ئەوروپا و ئەمریکاش بۆ سەپاندنی سزا و ئابلوقە لەسەر کاربەدەستانی ئێران. کاک داریۆش فەرموو. لە سەرەتاوە با لە بیرمان نەچێت کە کانسڵی ئەوروپا بەڕاستی ئەوانە نەمایەندەی خەڵکی ئەوروپا نەمایەندەی وڵاتە دەوڵەتە ئەوروپایەکان نییە. لەبەرەوە ئەو بڕیارانە کە کانسڵی ئەوروپا ئەدا ئەو بڕیارانە گارانتی نییە بۆ جێبەجێ بووین. زۆربەی ئەو بڕیارانە ستەمبولیکە. بڕیاری کانسڵی ئەوروپا بۆ تەحریمی سوپای ئێران بەڕاستیە بڕیارێک ئەوە پشتگیریکردنی خەڵقی ئەوروپاس لە مزاهرەی خەڵقی ئێران بەرابەر بە حکوومەتی دیکتاتوری ئێران و سوپای ئێران. هەروەها لە بیرمان نەچێت ئەو بڕیاری شۆرای ئەوروپا ئەوە یەک نەو بازی سیاسیە بە باوەڕ من یەک نەو یاری سیاسیە کە ئەو یاری سیاسیمە توانین لە دوو ڕوانگەوە سەیری بکەین. یەک ڕوانگە ئەو شۆرای دەوڵەتە ئەوروپایەکان حەز ناکەن، یعنی نایانەوەی کە لە بەرابەر حکوومەتی ئێران بێسن، پلیانیانەوەسە کە لە ڕێگەی وەتوێژی سیاسی و فشاری سیاسی حکوومەتی ئێران لە ڕۆژهەڵات ناوڕاست کۆنترۆل بکەن. لایتریشەوە ئەگەر لە ڕوانگەی فەرموو بۆ چونەکەتەوە کە بەوەی هەمان پرسیار لە کاک تەیموریش بکەم. فەرموو. لە ڕواگەیتریشەوە ئەگەر سەیری بکەین دەوڵەتە ئەوروپایەکان پلیانیانەوەستە لە مزاهرەی خەڵقی ئێران پشتگیری بکەن بۆ فشار هاوردنی دیپلۆماتیک و سیاسی بۆ حکوومەتی ئێران. هەر کاتێک ئەو دەوڵەتە ئەوروپایانە بەو قەناعەتە بڕەسن کە نزیکە حکوومەتی ئێران بڕوخێ، ئەوانە لەو کاتە من باوەڕی من ئەوانە لەو کاتە پشتگیری ڕاستەقینە لە خەڵقی ئێرانەکان لەو کاتە یارمەتیەدەن تا ڕژیم و کومار ئێران بڕوخن. کاک تەیمور تۆ چی داڵێ؟ یعنی کاک تەیمور حەزم دەکرد جێ لە بۆچوونی جنابت وەرگرم لەسەر ئەو گەمار و سزاکانی ئەوروپیەکان و ئەمریکا لەسەر ئێران کە دوێنێ و ئەوڕۆ ڕاگەنراون. سپاس لە بینەوەی بەڕێزی بەڵامەکان هەروەها میوانی عەزیز. دیارە پێکهێنانی کۆمیسیۆنی دۆزینەوەی ڕاستیەکان لە شورای مافی مرۆڤ لە 24 نۆڤەمبەری ساڵی ڕابردوو، هەروەها دەرکردنی کۆمەڵی ئیسلامی ئێران لە کۆمیسیۆنی ساتوی ژنان ئینترێگرەکان لە 4 دیسامبری ساڵی ڕابردوو، هەروەها پەسەندکردنی پارلەمانی ئەوروپا دیاریکردنی سوپای پاسداران وەک هێزێکی تۆریستی بۆ ئێمە هینە ئەوەی هەنگاوێکە بەرەو عەداڵەت، دوو هەنگاوێکە بەرەو نزیکبوونەوە لە کۆتایی هێنان بە ڕژیمی کۆمەڵی ئیسلامی ئێران و کردنەوەی لە کۆمەلگای ناوەندی. بۆ شوێنی ئەمە ئەم گەمارانە درێژەی دەبێت. بڕیارە لە 20 فیڤرێ ئەو ساڵ لە پەرلەمانی ئەوروپا دووبارە کۆبوونەوەیەک لەسەر ئێران بێ و هەروەها یانەکانی بێ خۆپیشاندان دەکەن. ئێمە چاوەڕوان دەکەین کە لەوە سزای تونتر بسپێن سەر کۆمەڵی ئیسلامی ئێرانە. بەڵێ دکتەر حەز دەکرد پرسیاری بکەم. خۆمان دەزانین کە ئێران هەڕەشەی تۆڵەستاندنەوەیکی دیاری نەکراو لە ئەوروپا دەکاتن. پرسیارەکە لەوەدایە
چی بەتاران دەکرێت؟ بە باوەڕی من ئێران هیچ بەڵگەی ڕاستەقین و لەدەستی نییە، یعنی ئێران بەس خەریکی بلوفی سیاسیە و هیچ بەڵگەیەکی کارگەری بێت لەسەر بڕیارەکانی کانسڵی ئەوروپا و دەوڵەتە ئەوروپایەکان لە دەستیەوە نییە و ناتوانانی فشاری سیاسی لەسەر دەوڵەتە ئەوروپایەکان بێت. ئەگەر لە بیرمان نەچێت تەنیا بلوفێک سیاسی کە ئێرانەدا لەم ڕۆژانە بەس داخستنەوەی تەنگاوەی هورمزە. تەنگاوەی هورمز تەنگێکی نیوە دەوڵەتی و بینالمللیە. ئێران ئەو توانایی ئەو قوی نییە کە بتوانێت ئەو تەنگە دابخە. لە لای تریشەوە ئەگەر ئێران ئەو تەنگە دابخە بە باوەڕ من یەک جۆر شەڕە لە تەک تەواو جیهانە و ئەوە زۆر زەرێر هەیە بۆ ئابووری ئێران و بۆ سیستەمی دیپلۆماسی ئێران. من هەڵە بیرمە لە کاتێک دەوڵەتە ترامپیش لە سپای ئێران و حکوومەت ئێران تەحریم کرد، لەو کاتیش ئەوانە باس لە داخستنەوەی تەنگەی هورمز کردن، بەڵام ئەو تواناییان نەبوو کە ئەو بلوفە سیاسیە جێبەجێ بکەن. بەڕاستی هیچیان نییە، یعنی هیچیان نییە کە حەزەکەم بزانم کاک تەیموور دەڵێ چی؟ حەزەکەم بزانم کاک تەیموور دەڵێ چی؟ کاک تەیموور بێجگەلەوەی کە دکتۆر داریوش باس لە گرتنی یان داخستنی تەنگەی هورمز دەکاتن، بێجگەلەوە ئێران دەتوانێت چی بکاتن؟ دیارە ئەو توانایەکانی کۆماری ئیسلامی ئێران نانەوەی ئاژاوە و ئەدامکردن و گرتنی هاوڵاتیان و هەروەها چالاکی توریستی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و دنیا ئەوانەیە، دوای ئەو کارانەی درێژە پێدەدا و ئەدامی هاوڵاتیانی ئێرانی درێژە پێدا. لە پاڵی ئەوە هاوڵاتیانی ئەوروپایی ئەوانە کە لێوەی گیراون یانگرێک و بامتە ئەو کارانە زیاد دەبێت. ئەوەی کە پسپۆرەتی کۆماری ئیسلامی ئێرانە یعنی ئاژاوانانەوە و کێشە دروستکردن ناوچەکە و تێگانی ئەمنیەتی منتەقەی ئەو شانەیە کە توانێت بکە درێژە پێدا. بڕوای من تاکو ڕژیمی کۆماری ئیسلامی یان لەسەر کاربێ ئەو کێشانە هەدرێژە دەبێت. بەڵێ دکتۆر داریوش، من لە سەرەتای دەستپێکردنی ئەم خۆپیشاندانانە من چەند پرسیارێکم هەبوونا، بەردەوام ئەو پرسیارانە دووبارە دەکەم لەگەڵ میوانەکانمان. یەکەمیان ئەوەیە، ئایا کاردانەوەی جیهانی ڕۆژ ئاوا لە ئاست ڕووداوەکانی ئێرانە؟ ببورە تۆ دەست دەنگت نات دووبارە ببرا. من دەڵێم لەوەتەی کە خۆپیشاندانەکان لە ئێرانی دەست پێ کردووە، من هەمیشە دووسێ پرسیار هەیە دووبارە دەکەمەوە. یەکێک لەوانە ئەوەیە ئایا کاردانەوەی جیهانی ڕۆژ ئاوا بەرامبەر بە ڕووداوەکانی کە لەناو ئیرانا دەبن لەو ئاسەدایە لە ئاست ئەو تونند و تیژەدایە؟ بە باوەڕی من بڵێ، یعنی سزاکان و ئەواملقە ئەوانە وەڵامە یان ئەبێ شتی زیاتر بکەن؟ ئەوە وەڵامێکە، بڵێ ئەوە وەڵامێکە کە ئێستا ئێران هیچ وەڵامێکی نییە بۆ بەسڵا هیچ پلانێکی نییە بۆ کۆنترۆلکردنی خەڵک، بەس سزادا سزاگەیش ئەوە سەیدەرەداینی خەڵکە. یعنی بەڕاستی حکوومەتی دیکتاتوری بەس دەتوانێت لە وەڵامی ئەو چشتە ئەو مطالباتی خەڵکە هیچ بەس سەیدەرە بدە، لەبەرەوە هیچ پلانی گیانی نییە و هەن بنبەستێکی سیاسیە و بنبەستە سیاسیە باس بێت ئەوانە بەس خەریکی سەیدەرەداینی خەڵک بوو. کاک تەیموور، هێزی کۆماری ئیسلامی ئێران لە چیدایە؟ پێخۆشە وەڵامی ئەو کسانەکان دەمەوەی پێشووتر. دیارە لە ئەوە چ ساڵی ڕابردووە وڵاتانی ڕۆژئاوا ئەوروپا هەمیشە هەوڵیان داوە کە ڕەفتاری سیاسەتی کۆماری ئیسلامی ئێران بگۆڕن، بەڵام دوای 40 ساڵ خەریکە بۆ قەناعەتە دەگۆڕن کە کۆماری ئیسلامی بێت کێشەکان لە دنیا و ناوچەوان درێژە دەبێت، بەرەبەرە بۆ نەتیجە دەکەن کە دەبێت هەنگاوی جدی هەڵێنەوە بۆ گۆڕینی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران. ئەو هەنگاوانەی تا ئێستا ڕاون بەرامبەر بە ئێران باشە، بەڵام کافی نییە، بۆ وێنە دەبوایە جمهوری ئیسلامی ئێران سوپای پازان وەکو دامەزراوی بخرایە سەر لیستی تۆرەوە، بەڵام نەکراوە. دەبێت کارەکان درێژە پێ بدەین، شارەکان لەسەر بەرپرسان و سیاسەتدانانی ڕۆژاوایی بووی لە چەند هەفتەی داهاتووە لە پارلەمانی ئەوروپا ئەو بڕیارە بگۆڕن وەکو دامەزراوە ئەو ڕژیم بخرێ سەر هینە سوپای پازان. بۆیە ینی کاک تەیموور وەڵامی جەناب دیسان پرسیارێک ئەبێ بەهۆی ئەوەی کە پرسیارەکەم دووبارە بکەمەوە.
ئەگەر جیهان نەتوانێت ڕەفتاری کۆماری ئیسلامی بگۆڕن لەو 40 ساڵی ڕابردوودا ئەبێ چی بکەن؟ ئەبێ هێزێکی لە پشتەوێ هێزی ئێران لە چیدایە؟ هێزی دیارە هینا گەلانی ئێران هەساون شان لاوان کوڕان هەساون پێکات نتوانەکان دژە ڕژیم هەساون ئەوان دەستیان خاڵیە ئەو ئێمەکە داواکاری دەکەین لە ڕۆژئاوا وڵاتانی ئەوروپایی و غەربیوانە چەک و تکنۆلۆژی نەفرۆشن بۆ کۆماری ئیسلامی ئێران بۆ وێنە ئەو گولەی ساشمەی هەیە لە ڕۆژئاوا لێفرۆشن ئێران یا ئەوەی تکنۆلۆژی درۆن هەیە بۆ وێنە مۆتۆری درۆن وڵاتی وتریش لێفرۆشە بۆ ئێرانوانە ئێمە لانیکەم داوامە ئەمان لە وڵاتانی ڕۆژئاوای هاوکاری کۆماری ئیسلامی ئێران نەکەن بەڵام کۆماری ئیسلامی ئێران ئێستا لەکینە لە ئەو پەڕی قەیرانی لەساداوە سەرۆکی کۆماری ئیسلامی ئێران عەلی خامنەئی مەشروعیەتی نەماوە خەڵکی نایەوێت زیاتر لە 87% خەڵک و پێی ئامارەکانی کۆماری ئیسلامی خۆیان راپۆرتی ڕاستەپارەکانی خۆیان خەڵکی ئێران جوڵیسیان ناوێت ئێستا لەبەری ئابووری و سیاسی و کۆمەڵایەتیوە فشاری زۆر لەسەر خەڵک و هەوا ڕژیم هەیەوان کەوای ئەگەر ئەو فشارانە درێژەی بێ بۆ خۆی کۆماری ڕژیم بۆ خۆی لە هیندایە لە ناوچوون و مردندایەوانە بۆ ئێمە زۆر خۆشببینم کە لە 2 ساڵی ئایندا کۆماری ئیسلامی ئێران نابینێت. دکتۆر داریوش پرسیاری دیکەی کە هەمیشە لە میوانەکانم دەکەم ئەوەیە تاکەی کۆماری ئیسلامی ئێران بەرگەی دژایەتی جیهان دەگرێت؟ سیاسەتی دەرەوەی کۆماری ئیسلامی لەسەر یەک ئایدۆلۆژیە ئەو ئایدۆلۆژیە شیعەگەریە ئایدۆلۆژی شیعەگەری زۆربەی دژایەتیکردن لەسەر جیهانە یعنی هیچ پلانێک تریان نییە ئەوانە بڕواریانەوەستە کە ئەو هەڵاڵی شیعەیە لە ناو ڕۆژهەڵاتی ناوڕاست بەسڵا بڵاوێ بکەن لەبەرەوە ئەوانە بەس پلان و خۆیان و بەسڵا سیاست خارجی دەرەوەی خۆیان بە دژایەتی لە تەک تەواو جیهان ئازانن تەواوی دنیا بە ڕەش و سپێ بینن یعنی بەس هەرکەس دەتەک کۆماری ئیسلامی بێت ئەوە بە ئەسڵا ئەوان خۆیان ئەڵ خودی ینی ئەوانە لە تەک ئەوانەنە هەر کەسی دەتەک کۆمار ئیسلامی نەبێت دژە دژمنە لەبەرەوە با باوەڕی من تا کاتێ کۆماری ئیسلامی هەیە ئەوانە دەتەک تەواو دنیا دژایەتیەکەن لەبەرەوە ئەوە بیسیان بیسی ئایدۆلۆژیە و ئایدۆلۆژیە زۆر مەترسیدارە. باڵی کاک تەیمور حەز دەکەم بزانم یعنی ڕووداوە گەرگەکانی ئەم دوو ڕۆژەدا لە ئێران چی لە ئێرانە دەگوزەرێ چونکە ئێمە زۆر هەواڵی خۆپیشاندان و ناڕازیەکان نابیسین. دیارە ئەوەی ڕاستی خۆپیشاندانەکان شێواز و متدی جوراوجۆ درێژە هەیە بۆێنە هەموو ڕۆژی هەموو جمعەکان هەینەکان لە زاهێدان لە بلوچستان خۆپیشاندانە لە ناوی شارەکانی ئێران بە شێوازی جۆراوجۆر خەڵکی ئەترازەکە بنووسنی شعار لەسەر بەفر بشە و شعاردان هەر لە ماڵەوە دژی بە سیجی و سوپای پازانەوەوانە هەروەها بەشداری نەکرد بۆ وێنە لە هونەرمەندانی ئێرانی لە ئەوی فستیڤاڵی فەجر سینمایی ئێران یعنی خۆ نەڕازایەتەکان بە شێوازی جۆراوەکان جۆراوجۆرەکان درێژە هەیەوانە بۆیە ئەو کۆماری ئیسلامی ئێران بتوانین مەشروعیەتی لەدازاوە مەشروعیەتی ناوە لایەنی خەڵکەوە هەروەها مەشروعاتی ناونەوەیی بۆ بڕیارەی شورای مافی مرۆڤ کە دادگایەکان و دیاریکردن یعنی قەوەی قەزایی ئێران یعنی دەستگای دادوەری ئێران مەشروعیەتی نەماوە هەروەها دادگەری کۆماری ئیسلامی لە کۆمیسیۆنی ساتوی ژنان دەرکراوە مەشروعیەتی نەماوە ئێستا ئەوروپا بڕیاری داوە کە دەوێت قسە لیستە ڕەشەوە دامەزراوی سوپای پازان کە خامنەی تاکو بەسیج دەگرێتەوە وانە بۆیە ڕژیمی کۆماری ئیسلامی ئێران هیچ داهاتوێتی نیە کە ڕوخانە بێت. دکتۆر داریوش ئەمە دەزانین کە کۆماری ئیسلام هەمیشە خۆی بە نوێنەری ئیسلامی داناوە نەمزانی وەڵامی ئێران تاران چی بوو بەرامبەر بەوەی کە کتێبی پیرۆزی ئیسلام لە پێش قوسڵخانەی یان باڵوسخانەی تورکیا لە ستۆکهۆڵم سوتێنرا وەڵامەکەیان چۆن بوو؟ حکوومەتی ئیسلامی بەردەوام خۆی بە نەمایەندەی موسڵمانانی جیهان ئەزانێت لە کاتێکە ئەو شتانە ڕوەدا بەڕاستی وەڵامی تو نەدەن لەبەرەوە ماهیەتی حکوومەتی ئیسلامی ماهیەتێکی ڕادیکاڵە یعنی هەموو شتی بە تونی جوابەدەن بە ڕادیکاڵ جوابەدەن هیچ کاتێ من تایسە لە بیرم یەکەوانە یەک دانا بەسلا وەڵامێکی چون بێژم بێت معتەدڵیان بێت لەبەرەوە ئەوانە بەردام پلانیان ئەوەستا
خلق إيران لناو إيرانا بسلام متحد بكن لبرابر تواو جهاني يعني أو ديدگاه أو أيديولوژي رشوسپیا أو بردوام لتواو سياسة كان دروي إيران هي و هر چشتی رو بدل درو آوانه بس رشوسپی سریع کن اویش وق ابزاري او سوزاندنا وق ابزاري بو اوان تا بتوان خلق اصلاح متحد بکن برابر با ولات خارجیه. دکتر داریوش پیری چالاکی سیاسیان چالاکوانی سیاسی لندن و تیمور الیاسی نوێنەری کۆمەڵی مافی مرۆڤی کوردستان ئێران لە ژنێف لەگەڵمان دابوون. زۆر سوپاسی جەنابتان دەکەم.